دەرچوونی خوشکان بە دەنگی ڕاستەقینەی خۆیان بۆ سەرکردایەتی نوێی کۆمەڵی دادگەری، خاڵێکی بەهێزی کۆنگرەی پێنجەم بوو، کە ئەوەش نیشانەی ڕۆڵ و پێگەی ئافرەتانە لە نێو حزبەکەدا، کە وای کردووە لە ڕابردوودا لە پۆست و پلە جیاوازەکاندا دەربکەون و ڕۆڵێک بگێڕن، کە ئێستا لە ناو کۆنگرەدا دەنگی زۆرینە بەدەست بهێنن. ئەتوانم بڵێم بە درێژایی مێژووی کۆمەڵ ئافرەتان ڕۆڵی کارا و بەرچاویان هەبووە هەم لە دام و دەزگا دەستوری و یاساییەکان و هەم لە تەواوی دام و دەزگا ئۆرگانەکانی حیزبدا ئەتوانم بڵێم ئافرەتان پاڵپشتێکی تەواوی برایانی کۆمەڵ بوون لە خەباتی شاخ تا خەباتی مەدیانیانە و خەباتی شاریش و بە درێژایی خولەکانی پەڕلەمان ئافرەتانمان نوێنەرایەتیان کردووە و ڕۆڵی بەرچاو و کارایان هەبووە و توانم بڵێم تا ڕادەیەک سەری کۆمەڵیان بەرز کردۆتەوە. هەمیشە مامۆستای گەورەمان جەنابی مامۆستا عەلی باپیر دەفەرموێت، ئێمە ئیشەکەین بۆ شەریعەت سالاری نە پیاو سالاری نە ژن سالاری جا ئەمە شەریعەتی خوای پەروەردگارە ئەرک و بەرپرسیاریە گشتیەکان بە یەکسانی ئەخاتە سەر شانی پیاوان و ژنان بۆیە ئەبینین ئەمە ڕەنگی دایەوە لە کۆنگرەی پێنجەم و سێیەم و چوارەمی کۆمەڵی دادگەری کوردستانیشە ئەندامانی کۆنگرەی کۆنگرەی پێنجەمی کۆمەڵی دادگەری زۆر بە هۆشیارانە لەسەر ئەساسی لێهاتوویی و ئیستیحقاق دەنگیاندا بەبێ جیاوازی بڵێن ئەمە ژنە یا ئەمە پیاوە. لە نێو کۆمەڵی دادگەریدا هەمیشە ڕێگە خۆش کراوە بۆ ڕۆڵبینینی خوشکان و هاتنە پێشەوەیان و دەرخستنی توانا و وزەکانیان، هەر ئەمەش وای کردووە بۆ دەرچوونیان پێویستیان بە کۆتای ئافرەتان نەبێت و خۆیان دەنگ و متمانەی ئەندامانی کۆنگرە بەدەست بهێنن. وایان کرد کە ئافرەت بە دەنگی خۆی بچێتە ئەنجومەنی سەرکردایەتی، هیچ ئافرەتێکمان بە کۆتا دەرنەچووە، خۆی کۆتایەکە سێ ئافرەت بوو هەرسێکمان بە دەنگی خۆمان دەرچووین و هەروەها چوار یەدەگ یەکەمیان ئافرەتە و کۆمەڵی دادگەری و ئەندامانی هەستیان بەوە کردووە و درکیان بەوە کردووە کە هەبوونی ئافرەتان لە ناو ڕیزەکانی کۆمەڵی دادگەری بە تایبەت لە سەرکردایەتی و ئەنجومەنی باڵا گرنگە و هەروەها هەبوونیان کاریگەری دروست دەکا. هەمیشە حزبەکان لە هەڵبژاردنەکان کۆتا دادەنێن بۆ ئافرەتان، چونکە خۆیان دەنگی پێویست بەدەست ناهێنن، بەڵام ئەندامانی کۆمەڵ بەبێ کۆتا متمانەیان بە خوشکان بەخشی، هەریەکە لە بەدریە سیوەیلی بە 452 دەنگ و ڕووپاک ئەحمەد بە 402 دەنگ و قومریە بەرزنجی بە 329 دەنگ بوون بە ئەندامی سەرکردایەتی نوێی کۆمەڵ. ئیبراهیم زیاد، کەناڵی ئاسمانی پەیام، هەولێر.